Everyone worked hard all night to get the ship ready to leave Bristol early the next morning. When the time came, the sailors called for Long John Silver to sing. As they lifted the heavy ship's anchor, the song made Jim remember how the old captain used to sing back at the Admiral Benbow. چوارەم گەشتی دەریایی، هەریەکە لە دەریاوانەکان هەموو شەوێک بە باشی کاریان دەکرد بۆ ئەوەی کەشتیەکە ئامادە بکەن بۆ جێهێشتنی شاری بریستڵ. لە دەمەو بەیانی زووی ڕۆژی دواتر کە کاتی ڕۆیشتن هات دەریاوانەکان ئەو کاتە کە لەنگەرە قورسەکەیان هەڵدەگرت داوایان لە لۆنگ جۆن سلڤەر کرد کە گۆرانیەکەیان بۆ بڵێت. گۆرانیەکە خەیاڵی جیمی گێڕایەوە بۆ لای دەریاوانە پیرەکە چۆن لە دواوەی ئەدمیڕاڵ بێنبۆ ئەو گۆرانیەی دەوت. The voyage appeared to go quite well at first, crew were experienced and Captain Smollett knew how to do his job well. There was only one man who was a problem, Mr. Arrow, but he disappeared one dark, stormy night and it seemed that he must have fallen into the sea. لە سەرەتادا دیار بوو گەشتە ئاوییەکە باش و بێ کێشە بوو. تاقمەکەی بە ئەزموون بوون و کاپتن سمۆڵێت دەیزانی چۆن کارەکەی بە باشی بەڕێوە ببات. تەنها یەک پیاو ببوو بە کێشە ئەویش مستەر ئارۆ بوو کە لە شەوێکی تاریک و ڕەشەبا و زریاناویدا ون بوو و دیار نەما و وا پێدەچوو کە کەوتبێتە ناو دەریا. Even though Long John Silver only had one leg, he was able to get around amazingly well. He was also friendly with everyone, including Jim. لۆنگ جۆن سلڤەر سەرەڕای ئەوەی کە یەک قاچی هەبوو بەڵام دەیتوانی زۆر بە ئاسانی و بە شێوەیەکی سەرنجڕاکێش بسوڕێتەوە و جوڵە بکات. لۆنگ جۆن سلڤەر لەگەڵ هەمووان هاوڕێیانە مامەڵی دەکرد هەتا بە جیمیشەوە. And he often invited the cabin boy into his galley. In there, he kept his parrot called Captain Flint, and this bird used to keep repeating the words, "Piece of eight." Silver explained that the parrot had learned these words when a huge treasure of these coins had been pulling up from the seabed. لۆنگ جۆن سلڤەر زۆر جار کوڕە بەردەستەکە جیمی داوەتی چێشتخانەکەی خۆی دەکرد و لە گۆشەی چێشتخانەکەیدا بەبەغایەکی هەبوو ناوی کاپتن فلینت بوو. ئەو باڵندەیە بە بەردەوامی ڕاهات بوو لەسەر دووبارەکردنەوەی ئەو وشانە، پارچەکانی هەشت دووبارە بکاتەوە. لۆنگ جۆن سلڤەر ڕوونی کردەوە وتی ئەو بەبەغایە کاتێک فێری دووبارەکردنەوەی ئەو وشانە بووە کە گەنجینەیەکی زۆری خوردەی زێڕ لە ژێرەوەی دەریادا ڕادەکێشرانە سەر کەشتیەکە.